هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی عێراق و دەنگنەدانی پەرلەمانتارەکانی یەکێتی بە سەرۆکایەتیەکە ناکۆکیەکانی پارتی و یەکێتی گەیاندا لووتکە و کورسیەکەی بەرهەم ساڵحی زیاتر لەغە کرد. کێشمەکێشمی کوتلەکانی ناو پەرلەمان تا دێت زیاتر دەبن. دیارترینیان بەسەر دوو بەرەدا دابەش بوون کە ئەمانن یەکەم بەرەی سەدر و سونەکان و پارتی، دووەم بەرەی چوارچێوەی هەمانگی شیعەکان. لە کۆبنۆکەی پەرلەماندا هەردوو بەرەکە نامەی گەورەترین کوتلەیان پێشکەش بە سەرۆکایەتی کاتی پەرلەمان کردو، هەر یەکە خۆی وەک گەورەترین کوتلە ناساند. بەڵام ئەوە ژمارەی کورسیەکانیانە گەورەی هەر کامیان دەسەلمێنێت. با بزانین هەر یەکە لە بەرەکان ژمارەی کورسیەکانیان چەندە. بەرەی یەکەم لەم فراکسیۆنانە پێکاتووە: ڕەوتی سەدر خاوەنی 73 کورسیە، سونەکان خاوەنی 67 کورسین، هاوپەیمانی تەقەدوم بە سەرۆکایەتی محەممەد حەلبوسی خاوەنی 37 کورسیە، هاوپەیمانی عەزم بە سەرۆکایەتی خەمیس خەنجەر خاوەنی 14 کورسیە، پێکەوە 51 کورسیان هەیە. 16 پەرلەمانتاری دیکەی سونەکان چوونەتە ناو بەرەکەوە. سەربەخۆکان، تا ئێستا 9 پەرلەمانتار لە سەربەخۆکان چوونەتە ناو بەرەکەوە، کەواتە بەرەی سەدر و سونەکان و پارتی کە خاوەنی 180 کورسین و بە هاوپەیمانیەکی تۆکمان ناو دەبرێت. ئەوەش لە هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتیدا ڕەنگی دایەوە. بەرەی دووەم چوارچێوەی هەمانگیە کە لەم فراکسیۆنانە پێکهاتووە: دەوڵەتی یاسا بە سەرۆکایەتی نووری مالیکی خاوەنی 33 کورسیە، هاوپەیمانی فەتح بە سەرۆکایەتی هادی عامری خاوەنی 18 کورسیە، هاوپەیمانی عەقدی نیشتیمانی بە سەرۆکایەتی فالح فەیاس خاوەنی 4 کورسیە، هاوپەیمانی هێزی دەوڵەت خاوەنی 4 کورسیە کە هاوپەیمانی حەیدەر عەبادی و عەمار حەکیمە. 19 پەرلەمانتاری دیکە چوونەتە ناو هاوپەیمانیەکەوە، کە ئەمانە یان پەرلەمانتاری تاکن یان فراکسیۆنی بچووکن، کەواتە چوارچێوەی هەمانگی تا ئێستا خاوەنی 78 کورسیە. ئەوەی تا ئێستا ڕوونە بەرەی سەدر و سونەکان و پارتی ژمارەی کورسیەکانیان زیاتر لە دوو هێندەی چوارچێوەی هەمانگیە، بۆیە ئەوان زۆرینەی پەرلەمانن. تا کاتی کۆبنۆکەی پەرلەمان پارتی و یەکێتی بانگەشەیان دەکرد، بە یەک پاکێج بەشداری لە حکوومەت دەکەن و شاندی هاوبەشیان ناردە بەخدا. بەڵام ئەنجامەکەی پێچەوانە بووە و هەردوو حیزب دابەش بوون بەسەر دوو بەرە سەرەکیەکەدا. یەکێتی خاوەنی 19 کورسیە بە پەرلەمانتارە سەربەخۆکەشیەوە، هەرچەندە هۆکاری دەنگنەدانیان بە دەستەی سەرۆکایەتی بۆ ئەوە دەگەڕێنەوە کە نایانەوێت ببنە بەشێک لە کێشەی نێوان لایەنەکانی عێراق. بەڵام بە هەڵسوکەوت و کۆبنەوەی بەپەلەی باڤڵ تاڵبانی لەگەڵ سەرکردەکانی چوارچێوەی هەمانگی و ڕۆڵی ئێران بە سەر بڕیارەکانی یەکێتی دەردەکەوێت کە نزیکن لە بەرەی چوارچێوەی هەمانگی شیعەکان. پارتی و یەکێتی قسەی جیاواز لەسەر پەرتەوازە بوونیان دەکەن. ڕێزان شێخ دلێر ڕاوشکاری مەکتەبی سیاسی یەکێتی دەڵێت پارتی لە پشتەوە خەنجەری لە یەکێتی دا و بەبێ ئاگاداریەوان لەگەڵ بەرەی سەدر و سونەکان ڕێکەوت. پارتیش دەنگنەدانی پەرلەمانتارەکانی یەکێتی بە شاخەوان عەبدوڵا کاندیدی پارتی بۆ جێگری سەرۆکی پەرلەمان بە چاوەڕوان نەکراونەوە دەبات. ئەمڕۆ پارتی بە فەرمی داوای لە یەکێتی کرد بەرەم ساڵح کاندید نەکاتەوە بۆ سەرۆکۆمار، ئەگەرنا پارتی خۆی کاندیدی بۆ پۆستەکە دەبێت. بەڵام میدیای باڤڵ تاڵبانی بڵاوی کردەوە کە یەکێتی سوورە لەسەر کاندیدکردنەوەی بەرەم ساڵح. لە دوای عێراقی نوێەوە بۆ یەکەم جار موقتەدا سەدر تەوافقی سیاسی تێکشکاند و کار بە زۆرینەی پەرلەمان دەکات، وەک ئەوەی لە یەکەم کۆبوونەوەی پەرلەمان چاوەڕوانی چوارچێوەی هەمانگی نەکرد. بۆیە پێدەچێت یەکێتی زەرەرمەندی یەکەمی تێکشکاندنی تەوافق بێت کە پێشتر پۆستی سەرۆکۆماری بەو ڕێگەیە بۆ یەکلای دەبووەوە. یەکێتی لەبارەی پۆستی سەرۆکۆمار دوو بژاردەی لەبەردەستە: بژاردەی یەکەم بە داواکاریەکەی پارتی ڕازی بێت بەرەم ساڵح دوور بخاتەوە و کەسێک کاندید بکات کە پەسەندکراوی بارزانی بێت. بەو ڕێگەیە جگە لە بەرەی چوارچێوەی هەمانگی بەرەی سەدر و سونەکان و پارتی دەنگی پێدەدەن. ئەمەیان بژاردەیەکی بەهێزە بەو پێی ساڵی 2018 باڤڵ تاڵبانی ڕازی بوو بەرەم ساڵح لە بەرامبەر فواد حوسێن کاندیدی بارزانی بکشێنێتەوە، بەڵام بە پێداگیری و ڕۆڵی لاهور شێخ جەنگی نەکشێندرایەوە. بژاردەی دووەم: یەکێتی هەمان سیناریۆی 2018 دووبارە بکاتەوە، بەڵام ئەم جارە کاندیدەکەی چانسی سەرکەوتنی کەمە لە بەرامبەر کاندیدی پارتی. بەو پێی ئەگەر یەکێتی بە فەرمیش بچێتە ناو بەرەی چوارچێوەی هەمانگی، هێشتا ژمارەی کورسیەکانیان لە بەرەی سەدر و سونەکان و پارتی کەمترە. یەکێتی خاوەنی 19 کورسیە لەگەڵ 78 کورسیەکەی چوارچێوەی هەمانگی
نوحو کرسی دکات لبرانبر دا برکی دی که خاونی صو هشتا کرسیا بپی برگی یکم لماده حفته دستور عراق حلب جردنی سر و کمر بدنگی زورینی دول سرسی پرلمانتار اندبید واتا پیوستی با 220 دنگا بپی برگی دومی ماده که اگر هیچ کاندیدک دنگی پیوستی نهینا که برکی لنوانه و دو کاندیده دادکرید که زورترین دنگیان هیناوا لم حالتش دا اگر برم صالح کاندید به سرکوتو نابید باو پی که برکی که لنوان دو برکه داده بیتو برای صدر و سنکان و پارتی زورینن هرچی اپوزیسیونیش اگر بلانیش نبن پی ناچه دنگ با کاندیدکی یکیتی بدن باو پی هاو پیمانی لپیناو خلق که شه سوار عبدالواحد سروکاتی دکاتو گورترین هاو پیمانی اپوزیسیونا لگل برم صالح ناکوکا بوی همو همشکان بو اون برم صالح چند روشو هفته اکی لا کشکی سلام ما بید.